خۆشەویستان، جارێکی تر سڵاوتان لێبێ و لەگەڵتانا بەردەوامین. ئەچینە لای تەوەرێکی تری پڕۆگرامەکەمان کە باس لە خۆشبەختییەکەین، ڕێگاکانی بەدەستهێنانی خۆشبەختی. ئایا ئێمە وەکو تاکێک لەناو کۆمەڵگاکەی خۆمانا، با لە خۆمانەوە دەست پێ بکەین، ئەتوانین بڵێین خۆشبەختین؟ یاخود ئەگەر خۆشبەخت نین بۆچی؟ پرسیارەکە لێرەوە دەست پێکا. ئایا توانیومانە ئێمە لە مناڵیەوە کاری پەروەردەکردن و خزمەتکردن و دوور بین لە نەخۆشیە جەستەیەکان، بەڵام کارمان لەسەرەوە کردووە کە تۆ مناڵێک بیت بەرگەی نزمی و بەرزیەکانی ژیان بگریت و وبتوانی ڕێگاکانی خۆشبەختی بدۆزیتەوە؟ هیچ خێزانێکمان کارمان لەسەرەمە کردووە؟ ئەی سیستەمی خوێندن کاری لەسەرەمە کردووە؟ ئەی کە خۆمان گەورە ئەبین و بیرەکەینەوە خۆمان تا چەند کار لەسەر خۆمان ئەکەین؟ با پرسیارێکیش بکەین، ئێمە ئەڵێ کە بۆ خۆشبەخت نین ئەڵێ پارەمان پێ نیە، ئایا پارە بەس خۆشبەختی ئەهێنێ یاخو شتی کەش ئەیهێنێ؟ بۆی گفتوگۆکمی لەسەر ئەم بابەتە میوانداری زۆر بەڕێز دکتۆر ئەرسەلان سەیدزادەمان کرد وەکو دکتۆرا لە گەشەپێدانی مرۆیی، بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ ئامادەیە. دکتۆر سڵاو لێ دکتۆر بەیانی باش. بەیانی بەڕێز. زۆر بەخێر بێی. سپاس بۆ ئامادە بوونت. باش و بەیانی بینەرانیشمان هیوادارین ڕۆژێکی خۆش و ئاسوودە بێ بۆیان. هیوادارین. ئێمەش بەو هیوایەین. دکتۆر خۆشبەختی چیە؟ کاک سەرکۆ من لەگەڵ چەمکی خۆشبەختیا نیم بەینی خۆمان بێ. بۆچی؟ لەبەر ئەوەی کاتێک کە ئێمە ئەڵێین بەخت، بەخت ئایا لە دەستی مرۆڤ خۆیایەتی یاخود یەتە بەر دەستیەوە؟ من قەناعەتم وایە لەم بوارە چەمکی ئاسوودەیی بەکار بهێنین. بۆ؟ چونکە ئاسوودە مرۆڤ خۆی بۆ خۆی دروستی ئەکا، خۆی بۆ خۆی بنیادی ئەنێ. بەس بەخت هەموو کاتێک ئێمە دەزانین ئەو کەسانەی کەوا زۆر کات لە ژیانا کەوتوون یاخود هەلی سەرکەوتنیان نەهاتووتە بەردەست ئەڵێن ئێمە شانسمان نەبوو بەختمان نەبوو بەس ئەو کەسانەی سەرکەوتوون لە ژیانا قەت تۆ بینیوتە بڵێ من بە بەخت گەیشتووم؟ لەبەر گرنگە ئێمە حەتا لێرە قسە لەسەر چەمکەکان وەکو خۆی بکەین. باشە. قسە لەسەر ئاسوودەیی بکەین ئایا ئاسوودەیی یەعنی چی؟ پیاوێ پێناسەی زۆر جوانی بۆ ئەکا. پیاوێکی بەتەمەن هەیە فلستینیە لە ئوردون ئەژی ناوی تەلال ئەبو غەزالەیە. لانێ ڤیدیۆ و شتان بینیبێ. تەلال ئەبو غەزالە ئەڵێ ئاسوودەیی یەعنی بڕیاردان. تۆ بڕیاری چی ئەدەیت؟ بڕیاری ئەوە ئەدەیت کە خۆت ژیانی خۆت ئیدارە بکەیت و چۆن ئیدارەی ئەکەیت یاخود وازی لێ ئەهێنی بۆ خەڵکی کە ئیدارەی بکا وازی لێ ئەهێنی چۆن هاتووە تێپەڕێ لەبەر ئەوە ئەڵێین ئێمە ئاسوودەیی جێگایەک نییە پێی بگەیت ئەی چییە؟ ئەو ڕێگەیە کە پیا تێ ئەپەڕی ئەگەر هەنگاو بە هەنگاو تامی لێ نەبینی چێژی لێ نەبینی ئیسراحەت نەبی پێی کەواتە هیچت نەکردووە ئەگەر من ئەو خاڵە بێ کە کۆتایی بێ باشە کە لە کۆتایی پێی گەیشتم ئەی هۆمۆ تەمەنە جوانم بۆ کوێ ڕۆشتبێ؟ لەبەرئەوە گرنگە ئێمە چۆن مناڵەکانمان فێری خوێندن و نووسین ئەکەین ئاوا فێری ژیانیان بکەین ئاوا فێریشیان بکەین لە ژیانە چۆن ئەژین ئاوا فێریشیان بکەین کە لە ژیانە بە ئاسوودەیی بژین چونکە ئەگەر وانەکەین هەموو ژیانمان تی ئەپەڕێ پاشان دەبێ لا بکەینەوە. با نمونەی زۆر بچوکتان بۆ بهێنمەوە. پیاوێکی زۆر دەوڵەمەند ئەمریکیە ئەچێ بۆ مەکسیک بۆ گەشت لە شوێنێکی زۆر جوانی ڤیوا دانیشتووە ئاوێکی لە بەردەسایە شاخ و سەوزایی و ئەمیش خۆی بۆ خۆی ژینگەی خۆی وەرگرتووە لەو کاتە پیاوێکیش ئەبینێ بە خۆی و تۆڕەکەیەوە ماسی ئەگری دوو ماسی ئەگرێت وەڵا کەلوپەلەکانی ئەپێچێتەوە ئەمیش پێی سەیرە باشە تۆ بمبانیە زووە لە سەعاتی ئەوەڵا دوو ماسیت گرتووە بۆ پەلە ئەکەیت و ئەڕۆیتەوە ئەڕوا بۆ لای ئەڵێ بەڕێز باشە بۆچی تۆ بەردەوام نابی لە کارەکەی خۆتا؟ ئەڵێ وەڵای من ئێستا ئەم دوو ماسیە ئەبەمە بازاڕ ئەیفرۆشم. یەکێکیان بەشی ئەمڕۆمان ئەکا یەکێکیشمان بەشی سبەینێمان ئەکا سبەینێش نایەمەوە بۆ ئیش. کە سبەینێ دوای ئەمەی کە ئەم دوانەمان خوارد و سبەی دێمەوە بۆ ئیش. وتی ئەی باشە تۆ بۆ وا ئەکەیت؟ ئەی وتی چی بکەم باشە؟ وتی لە گوێی منەکەی دائەنیشی تا نزیکی سەعات یەک و دوو ماسی ماسی بگرە لەوانەیە بەشی هەفتەیەک پارە پەیا بکەی سبەینێ وەرەوە بەشی هەفتەیەکی تر دوو سبەینێ وەرەوە بەشی هەفتەیەکی تر لە ماوەی چەند ساڵێکا تۆ لە جیاتی ئەوەی بەم تۆ ڕووشتن نۆرماڵە ماسی بگری ئەتوانی بەلەمێکی بچکۆلە تەبێ بچیتە ناو بەحرەوە بە ئیسراحەتتر بیگری دوای ئەوەی کە ساڵێ تێئەپەڕێ لەوانەیە کەشتیەکی بچکۆلەت هەبێ، دوای چەند ساڵێک لەوانەیە گروپێ گەشتیت هەبێ، دوای ئەوە بیر لەوە ئەکەیتەوە کارگەیەکی لە قوتونانی ماسی دابنێی، دوای ئەوە بیر ئەکەیتەوە وەکو من بچیتە شارێکی گەورەوە بژیت، چیتە لەم شارۆچە بچکۆلە، دوای 20 ساڵ ئەبیتە پیاوێکی دەوڵەمەند. وتی ئەی دوای 20 ساڵەکە چی بکەم؟ وتی وەکو من دێی گەشتەکەیتەوە. وتی یانی بێمەوە بۆ هەمان جێگە؟ لێرە گرنگە ئێمەش بمانەوێ بزانین هەنگاو بە هەنگا چیمان لەم ژیانە دەوێ. باش. چی بەم ژیانە دەبەخشین بۆ ئەوەی شتە جوانەکانی لێ وەربگرین. زۆر باشە نمونەیەکی زۆر جوانە هێنایەوە دکتۆر لە سەرەتاشا باست لەوە کرد وتت گرنگە کە ئێمە منداڵەکانمان لە سەرەتاوە فێری ئەوە بکەین کە چۆن و بە چ شێوازێک ئاسوودە بن. جارێ بەر لەوەی مناڵەکانمان فێرکەین دکتۆر ڕەنگە خۆمان ئەو ڕێگایەمان نەدۆزیبێتەوە، ئەو کلیلەمان بەدەستەوە نەبێت کە بزانین چی ئاسوودەمان ئەکات. ئێمە چۆن بتوانین ڕێگا و کلیلی ئاسوودەیی لە لای خۆمان بدۆزینەوە؟ خۆی زۆر گرینگە بەڕاستی کە ئەو کاتەی کە هەر کەسێ لە ئێمە بڕیار ئەدەین کە بڕیاری ژیان بدەین چونکە ئەمە لەوانەیە لە پەراوێزی ژیانا بێ زۆر کات کە بڕیاری ئەوە ئەدەین ئیتر ژیانێکی جیاوازترمان هەبێ لەمەوە پێشتر پلانێکمان هەبێ بۆ ژیانی خۆمان ئایا هەر ئێمە وەکو خەڵک ڕابکەین بە دوای شتەکانە یاخود هەر لاسایی خەڵک بکەینەوە یاخود لە ترسی خەڵک شتەکانمان بکەین چونکە زۆر کات ئەم سێ شتە کاریگەرییان زۆر هەیە لەسەر ئێمە. ڕاکردنە، لاسایی کردنەوە لە ترسی خەڵک، ئەم شتە زۆر کاریگەریی لەسەر وانی تۆ ببینە کام گەنجەی کە ئەچێتە زانکۆ یەکەم جار چی پێ ئەڵێن کاک سەرکۆ؟ ئەوە کچێکت نەدۆزیەوە بە کوڕەکە ئەڵێنەوە بە کچەکەش ئەڵێنەوە کوڕێکت نەدۆزیەوە ئا ئەو دواکەوتی ئەگەر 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 هەر لە زانکۆ بۆ نمونە هاوسەرگیری کرد بێڵم ماڵە ئاوای بۆنە پەلەت بوو بەم ئاڕاستە هەر ناڕازین بەو ئاڕاستەشە هەر ناڕازین باشە کە هاوسەرگیری ئەکەن سەیرەکەیت یەکسەر خەڵک جارێک دێتە ناو پرۆسەکەوە ئەو مناڵێکتان نەبوو ئەگەر کە ئەش بێڵێ پەلە چی بوو ماڵە ئاوا با دوو ساڵ بێکەوە بژیانایە باشە. کوڕ ئەڵێ دە خوشکێکیشی ئەو خوشکێکی با هەبێ کچە ئەڵێ با برایەکی هەبێ یان سەیرکە چیە تۆ وات لێ ئەکەن ئاگات لە ژیانی خۆت نامێنێ بەڵێ. بەدوای شتەکانا ڕائەکەی لەبەرئەوە گرنگە بەس ئێمە دکتۆر بیر لەوە ئافەرین بۆ ئەو کەسەی کە زۆر گوێ بە قسەی چواردەوری نایە وەنیە؟ ئێ 100% بەس ئەو خەڵکێکی بەهێزی ئەوێ بەڕاستی خەڵکێکی ئەوێ کە بزانێ چی ئەکات لە ژیانا باش. هەموو کەسێ وا نیە چونکە بتەوێ و نەتەوێ هەر لە ماڵەکی خۆتا خاتونێ دێ بۆ ماڵی تۆ پێت ئەڵێ دووجار ئەو قەنەفەیەت نەگۆڕیوە تۆ تر لە لا شعورتا شتێکت لا تۆمار ئەبێ لەوانەیە لەگەڵ هاوسەرەکەتا بێتە کێشەتەوە با بیگۆڕین خەڵک چیمان پێ ئەڵێ چیمان پێ ئەڵێ بەڵام ئەگەر ئێمە بتوانین خۆمان بەهێز بین و پلانی خۆمانمان هەبێ ئەو کاتە مناڵی بەهێزیش پەروەردە ئەکەین ئەو کات دەزانین ئێمە لە ژیانا ئەمانەیە چ ئاراستەیە بگرین چ شتێک لە ئێمە خۆشی هەیە و چ شتێک ناخۆشی هەیە ئایا بوارە مەعنەویەکە گرنگە لە ژیانی منا یاخود بوارە مادیەکە گرنگە هەتا بوارە مادیەکە بۆچیمە من ئەگەر لە ناخما شتێکی جوان دروست نەکا ئەگەر بیر لەوە نەکەمەوە کە من چێژ لە ژیان وەربگرم من هەموو کاتێک ئەڵێم زۆر کات خەڵکی ئێمە شەڕی بەهەشتەکە وایە ئەو کەسەی لە ژیانە نەتوانێ بەهەشتێ بۆ خۆی دروست کە ئەتوانێ لە قیامەتشا بەهەشتێکی هەبێ ئەو کەسەیشی لە ژیانی خۆی ئاسوودە نەبێ ئەها حەتا من شتێ ئەگەر بگەڕێمەوە بەلای فەرموودەیەکی پێغەمبەر علیە الصلوة والسلام ئەڵێ ڕۆژێ پیاوێ دەرئەکەوێ پێغەمبەر فەرمی ئەم پیاوە خەڵکی بەهەشتە ئەوانەی کە چواردەورن پیان سەیرە بۆ ڕۆژی دووەم ئەڵێ ئێستا پیاوێ دەرەکەوێتەوە خەڵکی بەهەشتە هەر پیان سەیرە بۆ ڕۆژی سێمیش کە دەڵێتەوە ئەمڕۆ پیاوێ دەرەکەوێ هەر هەمان پیاوە هەر سێ ڕۆژەکە یەکێک لە هاوەڵانی پێغەمبەر شوێنی ئەکەوێ شەو ماڵیان ئەدۆزێتەوە ئا لە درگا ئەڵێ میوان وەرەگری ئەڵێ بەڵێ ئەڵێ سەیرم کرد وەکو من نانی ئەخوارد وەکو من دائەنیشت وەکو من قسەی ئەکرد وەکو من چی وەکو من چی باشە پێم سەیر بوو بەس بینێکە ناو چامان خواردم وەڵڵاهی با پێوە بڵێم من بۆچی هاتووم شتێکی ئاوەهایە وتی وەڵڵاهی من بۆ خۆم ئەژیم و هیچیشم لە ناخما هەڵنەگرتووە دژ بە خەڵک. ئەم دەروونە ئیسراحەتە، ئەم ئاسایشە دەروونییە ئینسان چۆن بتوانێ دروستی بکا؟ چۆن بتوانێ بەردەوام بێ لەسەری؟ چۆن کاریگەرییەکان نەبێ لەسەری؟ ئەمە ئەتوانێت کە کلیلێکت بۆ دروست کا بچیتە ناو ئاسوودەییەوە. ئەگەر وا نەبێ زەحمەتە بە بچووکترین شت بێتاقەت ئەبی، بێزار ئەبی، ئەها واز ئەهێنی، ئەگەڕێیتەوە. چونکە دوو چەمک هەیە، یەکێکیان بەڕێوەبردنە، یەکێکیانیش پێی ئەوترێت ها ئیرادە، ئێمە زۆر کات بە کوردیش ئەڵێن ئیرادە، ئەو حەزەی کە هەمانە. ئەم دوانە ئەبێ بە یەکەوە بێ. ئەگەر من حەزێکم هەبوو بەدەست هێنانی شتێک، ئەبێ پلانێکیشم هەبێ بۆ بەڕێوەبردنی. کاتێکیش کە من پلانێکم هەبوو، دەبێ بزانم ئەو پلانەم بۆ چییە؟ ئایا لە کۆتاییا چی بە من ئەبەخشێ؟ ئەگەر ئەم دوانەم نەزانی لایەکیان ئەگرم دواییا نایبەمە سەر. ئەملاش بگرم هەر نایبەمە سەر. باشە دکتۆر کە باسی ئەوە کەین من چۆن بزانم ئاسوودەم؟ چونکە ئەم ئاسوودەییە چەندین دەستەواژەی جوانی ئەرێنی تری لێکەوێتەوە. کە ئاسوودە بووم ویژدانم مورتاحە. کە ئاسوودە بووم کەسێکی میهرەبانم، کە ئاسوودە بووم ئەتوانم خۆم بگونجێنم، کە ئاسوودە بووم ئەتوانم چێژ لە ژیان ببینم. ئەمەی کە بەڕێزت کاک سارکۆ خۆی خۆی بۆ خۆی ئەوەیە کە وەڵامی پرسیارەکە بوو کە من بەڵام چۆن خەمی ئەمە بەدەست بێنم؟ من کە خەمی خۆمم بوو خەمی خەڵکم نەبوو. یانی پیاوێکی وەکوو جەلالدینی ڕۆمی ئەڵێ ئەمویست کە گەنج بووم تەماحم هەبوو گۆڕانکاری لە جیهانا بکەم، کردوویشیەتی بەینی خۆمان بەشی خۆی خەڵکێکی شەرکەوتووی هەیە. دوای وتم بەخوا ئەمە بە من ناکرێ قورسە. هاتم وتم قەی چێکا لەو وڵاتەی کە من ئەژیم ئەیگۆڕم. ئەویشم پێ نەکرا قورس بوو. هاتم وتم لەو شارە ئەویشم پێ نەکرا. هاتم لە خێزانەکەی خۆشمان پێم نەکرا. وتم کەوابێتە جارێ دەبێ من لێرەوە بگۆڕێم. مرۆڤیش ئەگەر نەتوانێ گۆڕانکاری لە خۆیا بکات، ئەو بابەتانەی کە هەین ئێمە کە بۆ نموونە من ئەزانم خراپە، تەماح خراپە، حەسوودی خراپە، باسکردنی خەڵک خراپە، درۆ خراپە، لە خۆ ڕازی بوون خراپە، کەسایەتی نەرگسی خراپە، چی خراپە، چی خراپە. من بیشمەوێ و نەشمەوێ کاک سەرکۆ، جۆن گرای کتێبێکی هەیە باسی قوانین الطبیعە البشریە سروشتی یاساکانی مرۆڤ باس ئەو سروشتانە ئەکا کە ئێمە ئەم شتانەمان هەمووی تایە یعنی بەدەستی من و تۆش نییە تایە مایە بەس کە تیا مایە ئایا من ئەتوانم بە شێوازێک ڕای بگرم یاخود وای لێ بکەم ئەرێنی بێ ئەگەر توانیم بێ ڕای بگرم لە هەندێک شوێنە دەبێ ڕابگیرێ ڕاست. کە پێویست ناکا کاکە من تۆ بۆ نەیاری من بی من بۆ ڕقم لە تۆ بێ ئەسڵەن کە تۆ کۆمەڵێ تایبەتمەندی خۆتت هەیە توانی لەو تایبەتمەندی خۆتا کارکەی منیش کۆمەڵە تایبەتمەندی خۆمم هەیە تۆ لە بوارێکا ئیشەکەی من لە بوارێ ترا ئیش ئەکەم تۆ کۆمەڵی حەزت هەیە من کۆمەڵی حەزی خۆمم هەیە من تێڕوانینم بۆم جیهانە جیاوازە لە تێڕوانینی تۆ تۆ هاوڕێکانت جیاوازن لە من کەواتە زۆر گرنگە من لێرا بیر لەوە بکەمەوە چۆن ئەتوانم لە جێی ئەو بابەتانەی کە نادروستن، کە زەرەریان بە ئێمە گەیاندووە، کە نەخۆشی دەروونیان بۆ دروست کردووین، ئەمانە پێیان بڵێن ئادەی بۆستە. وەکو ئەوە وایە کاک سەرکۆ شەوی وا هەیە ئەچینە جێگەوە ئەمانەوێ بخەوین. لەو کاتە چییە؟ بیرۆکەیەکت بۆ دێ. کە بیرۆکەکەت بۆ دێ ئەتەوێ ڕای بگری وایە وانە؟ بە قورئان جاری وا هەیە ئەبێ لیشی توڕە بی چونکە ئەتبا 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 وایە وانە؟ حتا منش لێرە ئەڵێم زۆر کات من ئەمە ئەڵێم ئەزانی ئەو قسان و گفتوگواری کە خۆمان لەگەڵ خۆمانە ئەیکەین زۆر کات ئەگەر بە کەسە زۆر نزیکەکەشم بی بڵێم لێ عاجزە بێ لێرە پێویستە کە عاجزی کەم دەروونەکەی خۆم لەو بوارانەی کە خراپن. بۆ؟ چونکە ژیانم لێ تێکەیە. بەس دکتۆر ئەو بەگاهاتنەوەی زۆر زۆر گرنگەت من چۆن دەرونی خۆم بە ئاگا بێنمەوە لەوەی کە ئەو خەیاڵانی کە کردومەتەوە ئەو بیرکردنەوانەی کە یەکەم ڕەنگە بەرەو دەرونێکی نائارامم بەرێ دواتر. خۆی گرنگە تۆنی بۆزان قسەی زۆر جوانی هەیە خاتوون ئێمە هەر ئەم لایەنە جەستەییەمان زۆر گرنگی پێ نەدەین ئێمە بابەتێکمان هەیە کە ئێستا دەروون ناسیە بابەتێکمان هەیە ئێستا بۆ نمونە گەشەپێدانی تواناکانە کۆمەڵناسیە یعنی کابێت بێ شەڕێک هەشە بێ لەگەڵ داخی خۆمان بیکەین ئیدارەدانێکی ناخیشمان گرنگە خۆمان بۆ خۆمانێکین ئەم پیاوە قسەیەکی هەیە زۆر جوانە لە کتێبێکە قوة الذکاء الروحی ئەم پیاوە 84 کتێبی هەیە تۆنی بۆزان ینی چۆن قسەی لەسەر قسەکردن کردووە لەسەر جەستە کردووە لەسەر ڕۆح و گیانیش کردوویەتی ئەڵێ نحنا لسنا بشرا ئێمە مرۆڤ نین ئەی ئێمە چین بل کائنات روحیە تخوض تجربە بشریە ئێمە بوونەوەرێکین کە حساب کە ناخمان زۆر زاڵترە بەسەرمانە. یانی تۆ یەک قسەی بچووک بەرامبەرت دەکرێ ئەم ماشەڵڵا کەسە ڕۆشنبیرە بەتوانایە ئەو قسە بچۆکە چیت لێ ئەکا؟ چۆن بیرکردنەوەت ئەگۆڕێ؟ چۆن تووڕەت ئەکا؟ لەبەرئەوە سەیر ئەکەی یەکێ لەو بابەتانەی کە گرنگە ئێمە قسە و باسی لێ بکەین هەر لێرەوە زۆر زۆر تەئکیدی لەسەر کەینەوە چۆن قسە لەسەر ئاسایشی دەروونی ئەکەین؟ چۆن مەناعەیەکی دەروونی دروست ئەکەین بۆ ئەوەی بتوانین ڕووبەڕووی شتەکان ببینەوە؟ کاتێک کە ئێمە دائنیشین پرۆژەیەکی بچکۆلە ئەکەین، پێشهاتەی ئەو کێشانەی کە ڕووبەڕووی پرۆژەکەت بێتەوە تۆ خەمێکی بۆ ناخۆیت؟ من چۆن ئەم خاڵە تێپەڕێنم، چۆن ئەمە تێپەڕێنم، ئەی چۆن ئەمە تێپەڕێنم؟ ئەی باشە لە بوارە دەروونیەکەشا بوارەکەین ئێمە. من دەزانم سە کەسێک ئالێوە بێتە ژوورەوە من تووڕە ئەکا. ئێ جارێ توڕەی کردم دوان توڕەی کردم سیان توڕەی کردم مەعقولە هەر توڕە ببمەوە من هەر دەم چای ئەوم بینی توڕە ببمەوە دەم چاوم بگۆڕێ پێویستەکە ڕۆژێک ئەویش ڕابگرین. لەبەرئەوە ڕاهێنان هەر بۆ جەستە نییە کاک سەرکۆ، جەنابت پیاوێکی وەرزشکاری، ڕاهێنان بۆ دەروونیشە. نازانم ئەم نموونەیەم بۆ ئێوە باس کرد بێ یان نا، ئەڵێم پیاوێ مناڵێ تووڕەی هەیە، ڕۆژێکیان پێی ئەڵێ ئەڵێ ڕۆڵە من ئەمەوێ خەڵاتێکت بکەم، بەڵام یەک ئیشی بچکۆلەم بۆ بکە. ئەڵێ چییە؟ ئەڵێ دێت چەکوشێکی بێنم کۆمەڵێ مزماری بۆ ئێنێ. لە دەریشەوە وەکو ئەو باخە سیاجێکی داری جوانیان هەیە. ئەڵێ ڕۆڵە ئەگەر تووڕە بووی ئەمجارە بچۆ یەک بزمار داکوتە بەو سیاجە. باشە بۆ پەرژینی کە دروستمان کردووە. ئێ تەبعەن جارێ بە گرموگوڕی ڕۆشتی دوار بە گرموگوڕی ڕۆشتی لەوانەیە کەمی کەیتەوە. ئەڵێ ئەگەریش سەعاتێکیش تۆ تووڕە نەبوویت و بزمارت دانەکوتی وەرە بۆ لا من خەڵاتێشت دەکەم. سەعاتێک تێ ئەپەڕێ باوکی خەڵاتی ئەکا. شەش سەعات تێ ئەپەڕێ خەڵاتێکی تری ئەکا. ئەڵێ باوکە 24 سەعاتە بزمارم دانەکوتیوە. بەڵێ. خەڵاتێکی گەورەتری ئەکا. ئەڵێ باش ڕۆڵە ئەم جارە ئەزانی چیم بۆ بکە؟ هەموو کاتژێرێ بڕۆ بزمارێک هەڵکەنە کە تووڕە نەبوویت. هەموو کاتژێرە بزمارێک هەڵەکەنێ. دوای ئەڵێ باوکە هەموو بزمارەکانم هەڵکەند. ئەڵێ ڕۆڵە با بچین سەیرێکی ئەو پەرژینە بکەین، ئەو سیاجە بکەین. کە ڕۆن چی تیایە؟ شوێنی بزمارەکە، پاشماوەی بزمارەکە چاڵ چاڵ بووە. جا لێرەشا ئێمە زۆر کات ئەگەر ئامادە نەبین، لەوانەیە کۆمەڵێک کێشمەکێشمی دەروونیمان بۆ دروست ببێ، ئەو کاتە پێویستی بە چارەسەرە. ئەو کاتە کاتی زیاتری ئەوێ. بەڵام ئەگەر ئامادە بووین بۆ شتەکان و زانیمان چیمان ئەوێ، ئەگەر بگەڕێینەوە بۆ پێشەکی بەرنامەکەمان، ئەگەر من زانیم ئاسوودەیی چۆنە و چۆن دەستی پێ ئەگات و چۆن وام لێ بێ کە بەردەوام بم و چۆن ئەو شتانەی کە دێن بەرەو ڕووی من خۆمی لێ ئەپارێزم، ئەو کات دەزانم چۆن ژیانەکەم. باشە دکتۆر زۆر جار ئێمە وەکو تاکەکانی کۆمەڵگا لە هەر شوێنێک کارمان هەبێت بە چیەوە سەرقاڵ بین زۆر جار کە دانیشین ئەڵێی خۆزگە مێشکم تۆزێ ئیسراحەتی ئەکرد بچوومایە بۆ سەفەرێک مۆبایلەکەم پێ نەبوایە کەس تەلەفونی بۆ نەکردمایە یەعنی سەیری کە ئێمە بەدەر لە خۆمان لە خودی خۆمان لە جەستە و ناخی خۆمان کارتێکەرە دەرەکیەکانمان هەیە ژینگە و کۆمەڵگامان هەیە یەعنی بەردەوام تۆ ئەتەوێ کەسێکی ئاسوودە بەختەوەری ئاسوودەی بۆ خۆت هەڵبژێریت بەڵام کارتێکەرەکان ناهێڵێت کەواتە چۆن بتوانین ئەم بەرزی و نزیمیە لە ژیانا هەیە لەم لێشاوانە خۆمان بپارێزین بۆ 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 مەجبور بم خۆم بگونجێنم ئەی بۆ مەجبور نەبم خۆم ئاسوودەکەم. کاک سەرکۆ بەڕێزت ئەزانی یانی ئێمە تاکێکین لە کۆمەڵگا ناشتوانین لە کۆمەڵگا تێپەڕین و داببڕێین. ڕاستە. یانی من بەڕێزت خاتوون لە شوێنێکا باوکین، لە شوێنێکا براین، لە شوێنێکا هاوسەرین، لە شوێنێکا هاوڕێین، ناتوانم لەم کۆمەڵگا من داببڕێم. بەڵام لەیرا ئەمە گرنگە. ئایا من کارەکتەرێکی سەرەکیم لەم وەزعە یان کارەکتەرێکی لاوەکیم؟ لەم دوانەش بەدەر نییە بەینی خۆمان بێ. یان ئەوەیە کاریگەریت هەیە لەسەر خەڵک یاخود خەڵک کاریگەری هەیە لەسەرت. بگرە لاوازیشی هەیە. طبعا یانی فی کل الاحتمالات لەم دوانە بەدەر نییە. باشە من و تۆ ئەتوانین بۆ دوو سەعات بڵێین ئادەی با مۆبایلەکانمان بکوژێینەوە بەیەکەوە دابنیشین گفتوگۆیە بکەین. ئەشتوانین لە ماڵەوە زۆر کات مناڵەکەم پێویستی بە منە. چونکە چونکە ئێمە دەزانین کاتێکی زۆری لە خوێندنگا و قوتابخانە بردۆتە سەر، کە دێتەوە ماڵەوە حەزی بۆیە کەسێک یاری لەگەڵا بکا، بەس سەیرەکا باوکی موبایلەکەی بەدەستەوەیە، دایکی بەدەستەوەیەتی، ئەمە وای کردووە کاتێکی زۆری بردووە، ئەی باشە بۆ نەیەم پلان و بەرنامەیەکم هەبێ بۆ ئیسراحەت و بۆ بۆ ئاسوودەیی خۆم، کۆمەڵێ یاری لەگەڵ مناڵەکانما بکەم، بۆ ئەو ڕۆژەی کە ئێمە بڕیار ئەدەین بچینە دەرەوە، بچینە گەشتێکەوە. بڕیار بدەین یەک هاندیمان پێ بێ بەسمانە بۆیش بۆ ئەگەر نەبادا شتێک ڕووبدات و تەلەفوناتێک و شتێ بۆچیمان ئەمانە هەمووی لەگەڵ خۆمانا بەرین یعنی ئێر ئێستا پێویستی بەوە هەیە ئێمە جارێکی تر کلتوری ژیانمان گۆڕانکاریی بەسەرا بهێنین بگەڕێینەوە بۆ ئەوەی کە بۆ نموونە کاتی خۆی ها دائەنیشتین سەیری زنجیرەیەکمان ئەکرد هەموومان بەیەکەوە دائەنیشتین بۆچی ئێستا یاریەکی کلاسیکۆ ئەکرێت کاک سەرکۆ ئێمە ئەبێ بە گروپ دانیشین و موبایلەکانمان لادەین بۆ ئەتوانین لەو کاتانە بیکەین دەشتوانین ئێمە جارێکی تر ئەمانە ڕێک بخەینەوە بەینی خۆمان بێ چونکە یەکە لە گرفتە سەرەکیەکانم من یاخود هەر بەڕێزێکی تر ئەوەیە کە من تاکم دەبێ بزانم کۆمەڵێ خەڵک هەیە چاوەڕێی من ئەکا کۆمەڵێ خەڵک هەیە حەز ئەکا لەگەڵ منا دابنیشێ کۆمەڵێ خەڵک هەیە پێویستی بە منە. ئێ من ئەگەر هەر هەمووی سەرقاڵی خۆم بووم و شتی لاوەکی بووم بەڕاستی هەمووی تێ ئەپەڕێ لە ژینگەیەک وەکو بەڕێزتا فەرمووی من ئەزانم زۆر قورسە بۆ نموونە هەتا ماوەی لەمەو پێش کە لە مۆبایلەکانمانا خەتی ئەنتەرنێت نەبوو ئەچوینە هەر ماڵێک ئەمانە تخوا پاسوەردەکانمان بەنێ وا بوو ئەمانە ڕاستە. گەنج شتێکی عەیبەیە بەڕاستی تۆ بچیتە ماڵێکەوە بۆ ئەوەی میوانداری بکەیت بەڵام داوای پاسپۆردەکەی بکەی یاخود کەی لە ئەتەکێتە ئێمە دابنیشین و بۆ میوانی چووبین و هاندیەکانمان بەدەستەوە بی. ئێستا خۆی جوانترین شت ئەوەیە کە ئەچیتە شوێنێک شوێ تیڤیشی تیا نەبێ لەو شوێنی کە دائەنیشی بۆی بتوانی گفتوگۆیەک دروست کەیت. چەند خۆشترە ئەو کەسەی کە ئەچێ بۆ میوانی یاخود ئەو کەسەی میوانی دێ بۆ لای بیر لەوە کاتەوە چ بابەتێک دروست کا، قسە لە سەر چ شتێک بکرێ، چۆن بتوانین فەزایەکی ئارام بۆ خۆمان دروست کەین، چۆن بتوانین ئەو پاڵاپەستۆی ژیانمان لەسەر خۆمان لابەین. ئەگەر خۆ بە هەموو کەسێ نەکرێ، دەبێ ئێمە کە پێمان ئەوترێ نوخبە بتوانین کەم تا زۆرێ ئەم ئیشە لە ئەستۆی خۆمان بگرین بە ڕاستی. ڕاستە دکتۆر من چەند بابەتێکم خوێنەوە لەسەر خۆشبەختی و ئاسوودەیی ئەوانە لە یەکێک لە خاڵەکانە باسی ئەوەیە کرێت ئەگەر تۆ ئەتەوێت کەسێکی ئاسوودە بی کەسێکی خۆشبەخت بی ئەگەر لە ژوورێکا دانیشتبێتی نابێ بە تەنها سەیری سوچێکی ژوورەکە بکەی بەڵکو ئەبێت سەیری تەواوی چواردەوری ژوورەکە و چواردەوری خۆت بکەی ئەمە تا چەند هەنگاوێکە بۆ ئەوی کە تۆ ئاسوودە بکات؟ تەبعەن قسەیەکی زۆر ڕاستە چونکە من کە سەیری شوێنێکم کرد و focus م لەسەر یەک شوێن بوو ئەو شوێنە دوای تۆزێکە تاریک ئەبێ تۆزێکە ڕەش ئەبێتەوە بەدوای گلەییەکانە بەدوای ڕەخنەکانە ئەگەڕێی. بەڵام ئەگەر هاتوو لە فەزایەکی ترا من سەیرم کرد. ئەمە یەکێکە لەو خاڵانەی کە گرنگە ئێمە بۆ هەموو شتەکان بە ئەرێنی بڕوانین. لە پشتی هەموو شتێکەوە شتێکی جوان هەیە. ئا یانی تۆ دیقەت بدە دوای تاریکیەکی شەوی زۆر زۆر ناڕەحات چی دێ؟ ڕۆژێکی خۆش دێ. بەس ئایا ئێمە چۆن پێشوازی لەم ڕۆژەی خۆمان ئەکەین؟ چۆن تێڕوانینمان هەیە بۆی؟ ئەگەر هاتوو من بەدوای ئەوە گەڕام دائیمەن نوقسانەکان بدۆزمەوە وەڵاهی زۆر ئەدۆزمەوە بەدوای ئەوە گەڕام حەتا عەرەب دێڕە شعری زۆر جوانی هەیە عەین ئەڵێت لەو دێڕە شعرە وعن وعین الرضا عن كل شيء کلیلە چاوی ڕەزامەندی زۆر زۆر زەحمەتە بەڵام چاوی گلەیی و ڕەخنە دائیمەن بەردەوامە دەبێ ئەو ستایلە بگۆڕین ئیتر ئەو چاوانەی ئێمە عەینێکێکی جوانی لە چاو بکەین بۆ ئەوەی شتە جوانەکان بدۆزینەوە بۆ بەرامبەرەکەم نا. بۆ خۆم بەینی خۆمان بێ کە من سەیری ئێوەی بەڕێز کەم بڵێم ئا ئەم شتە زۆر جوانە ئەو ستایلە زۆر جوانە جوان ڕێکت خستووە خۆشم ئیسراحەتە بێ ئیسراحەت نابم بەڵام کە تۆ خۆت ڕێکخستووە بە ڕێک و پێکی من ئیلا و بیلا هەر بگەڕێم بە دوای ڕەخنەیەکە یعنی ئەو کاتە ناخێکم هەیە بەڕاستی ناخێکە زۆر زۆر ناشرین بووە گرنگە ئێمەش لە یەک گۆشە نیگاوە سەیری شتەکان نەکەین چونکە هەتاکو ئەنیشتاین ناڵێ ئەو عەقڵیەتەی کە کێشە دروست ئەکات هەر ئەو عەقڵیەتە کێشەکانی پێ چارەسەر ناکرێ، دەبێ گۆڕانکاریە بکا، دەبێ بڕواتە جێگەیەک و بگەڕێتەوە ئینجا لە نیگایەکی ترەوە سەیری کا. لەبەرئەوە گرنگە ئێمە تێڕوانینمان بۆ شتەکان بگۆڕین، مەرج نیە بۆ ئەو کەسە بێ لەبەر خاتری شتەکە بێ، لەبەر خاتری خۆمانە بۆ ئێمە زیاتر ئیسراحەت بین. باشە دکتۆر شتێکی تریش هەیە کەس نیە لەم ژیانەیا ڕووبەڕووی کێشە و گیر و گرفت نەبێتەوە خاڵێکی تر هەیە ئەوترێت کێشەکان بە بەهێزکەری ناخی خۆت بزانە بۆ ئەوەی کە تۆ دواتر کەسێکی ئاسوودە و خۆشبەخت بی ئەمەیان چۆن بکەین؟ ئێ خۆی ئەگەر بتەوێ چێژ لە شت وەربگری هەتا کێشە نەبینیتەوە چێژ لە شت وەرەگری؟ هەتا مانوو نەبی چێژ لە شت وەرئەگری؟ ڕاستە. ئەو ڕۆژەی کە من و تۆ مانووین هەموو شتێ ئەخەنە بەردەستمانەوە ئەیخۆین گوێشی ناینێ بەس ئەو ڕۆژەی کە گەدەمان پڕە خۆشترین شت ئەخەنە بەردەستمانەوە ئێمە ناتوانین بیخۆین لەبەرئەوە گرنگە ئێمە وا تێبگەین ئەم شتانە بنیادنەرە بۆ مرۆڤ ئەم شتانە وامان لێ ئەکات ئەسڵەن خوای پەروەردگاریش هەر وایە هەموو شتێک نادا بە مرۆڤ من هەموو جارێ ئەڵێم ئەگەر بێت و ئێمە تەمەنی مرۆڤ بکەین بە سێ بەشەوە مناڵی باشە ئیتر پێگەیشتن و ئەمانە لەگەڵ پیریە باشە سێ شتیش هەیە لە پەنایە باشە کات لەش ساغی سەروەت و سامان زەحمەتە لە هەر تەمەنێکە هەر سێنیانمان هەبی سێکی لە مناڵیە سپاس بۆ خوا لەش ساغی کاتیشت زۆرە بەس پارەت نی ئەچیتە گەنجێتیەوە ئیتر شەڕتە و ڕائەکەی بۆ ئەوەی ژیان دروستکەی لەوانەیە کەم تا زۆرێ سەروەت و سامانت هەبێ وایە وانیە؟ بەڵام ئەوەی کە ناتمێنێ کاتەکەت بەس کە بە ساڵا ئەچی چی لێ دێ؟ جارێکی تر نەخۆشیەکان ڕووت تێکە لە ساغیت نامێنێ بەس کاتیشت زۆر ئەبێ پارەشت ئەبێ لەبەرئەوە ئینسانی ژیر و عاقڵ دەزانێ چۆن هاوسەنگی لە ژیانی خۆیا ئەکات دەزانێ لە مناڵیە چۆن سوود ئەبینێ لە هەروەها لە گەنجێتیشا هەروەها بە ساڵەچوونە ئەمە گرنگە ئێمە لەوە تێبگەین ژیانێک بتەوێت ڕێگاکەی پڕ بێ لە گوڵ بەخوا زەحمەتە ئەو گوڵەشی کە ئێمە دەستی بۆ ئەبەین دڕکی هەیە لەبەرئەوە چێژەکە لەوایە بەینی خۆمان بێ جاری وایە تۆزێکیش لە خوێن لە دەستت بێ بەڵام بۆنێکی خۆشیش بکەیت. باشە ئەگەر کەسێک ئاسوودە بێت ئەتوانێت لێکەوتەی باش و ئەرێنی هەبێ بۆ کەسی چواردەوریشی؟ ئەتوانێ کەسی چواردەوری لە خێزانە، هاوڕێیەتی، شوێنی کارێتی، تێکەڵبوونەکانێتی. بتوانێت گفتی باش با، بتوانێت ڕەفتاری باش ببەخشێتەوە. یانی زۆر جار نموونەی زۆر جوانێ، زۆر هەموومان ڕۆژانە باڵێن مامۆستا، مامۆستا، مامۆستا. بەڵام بیکاسۆ هونەرمەندێکی زۆر گەورە بوو کە پیان و مامۆستا وەس خەڵکەکەی وەستان وتی من مامۆستا نیم، من هونەرێکی جوانیتان پێ بەخشم. مامۆستا کەسێکی جیاوازترە. ئێمە ڕۆژانە ئەم وشەیە زۆر دووباراکەینەوە، بەڵام ئەی ئەتوانین ئەو مامۆستایە ببەخشین بە ئاسوودەیی کە بتوانین ڕەفتاری جوانمان پێ بەخشێت؟ دوو شتت بۆ باسەکەم یەکێکیان یاسایەکی دەروونناسیە کاک سەرکۆڵێ هاوڕێتی ئەو کەسانە بکەن کە خەڵکێکی ئەرێنین چونکە ئەرێنیەکەی ئەوانیش دەگوێزرێتەوە بۆتان بە عەکسیشەوە کە هاوڕێتی کەسێکی نەرێنیمان کرد ئێمە چی بێ هەر بۆمان ئەگوێزرێتەوە وەرە کەسێک کە دایمە گلەی و ڕەخنەی هەیە دوای ماوەیەک ئێمە وەکو ئەومان لێدێ. ڕەشبینی پێڵێن. 100%. لە عەرەبیشا قسەیەک هەیە ئەڵێ الصاحب ساحب. هاوڕێ ڕاتەکێش هاوڕێ ڕاتەکێشێ کەوابێتە حتى بە عەرەبی لە دێڕە شعری ترا ئەڵێ لا تسأل عن المرء واسأل عن قرینه فكل قرین بالمقارن یقتدی من پرسیاری تۆ ناکەم پرسیاری هاوڕێکەتەکەم کە لە پەناتا دانیشتووە بۆ چونکە هەمیشە لە یەک ئەچن. حەزەکانتان پێکەوە ئەگونجێ لەو بازاڕ و شوێنە گشتیانە لە مۆڵەکانا جارێ دوسێ گەنجە بینین جلەکانیشیان هەمووی لە یەک عەینەکەکانیشیان هەمووی لە یەک پێڵاوەکانیان هەمووی لە یەکە بۆ چونکە ئەیانەوێ هەر یەک شت بن جا ئێمەش بمانەوێ و نەمانەوێ لە هەر ژینگەیەکا بووین ئەم ژینگەیە کاریگەری هەیە لەسەرمان ئەو کەسانەش کاریگەریان هەیە لەسەرمان لەبەرئەوە گرنگە ئێمە بزانین لەگەڵ کیا ڕەفتارەکەین، کاتەکانمان لەگەڵ کیا ئەبەینە سەر، ئایا ئەم کەسە شتم لێ ئەبەخشێ ها یان شتم لێ ئەبا، وزەم زیا ئەکا یان وزەم کەم ئەکاتەوە، ئەسڵەن لە تەمەنمە با، یانی ئەم کەسەی کە من زۆر زۆر سەرقاڵم لەگەڵیا و ڕۆژ بە ڕۆژ بەرەو خراپتر مەبا تەمەنە جوانەکەی من ئەبا، لەبەرئەوە گرنگە ئێمە لەوە تێبگەین ئەو خەڵکانەی کە خەڵکی جوانن خەڵکی باشن ئێمە بە چاوی ڕەخنەوە سەیریان نەکەین، من زۆرکات بە خوێندکاران ئەڵێم ئەکرێ خوێندکاری زیرەک تۆزێ ڕەزیل بێ ها حەز ناکا هەموو شتێ ببەخشێ بەڵام تۆ چۆن ئەتوانی لێی نزیک بیتەوە بۆی شتی لێ وەربگری؟ چۆن لێی نزیک ئەبیتەوە بۆی ستایلەکەی ئەو وەربگری؟ چۆن لێی نزیک ئەبیتەوە بیرکردنەوەکانی ئەو وەربگری؟ لەبەرئەوە گرنگە زۆر کات ئەو کەسانەی کە خەڵکێکن ژیانێکی باشیان هەیە، جا من شتێ بکە بۆ بگێڕمەوە. بەڵێ. کاتی خۆی تۆزە توێژینەوەم لەسەر عەلی وەردیە کرد. حەزمە کرد ئەم پیاوە لە نزیکەوە بناسم. کۆمەڵناسێکی بە توانایە نەک لەسەر ئاستی عێراق لەسەر ئاستی هەموو جیهان. کاتی پیاوێک کتێبێکیان تەبعەن توێژینەوەیان کردبوو لەسەری بۆ نموونە کۆنفرانسێک بوو هەر کەسێک و مەقالەیەکی نووسی بوو کرابوو بە کتێب ئێستاش لە ماڵەوە هەمە کتێبەکە. پیاوێک باسی بابەتێکی عەلی وەردی ئەگێڕێتەوە ئەڵێ لە سەعدوون لە سلێمانی تا تا ئیسا ئەمەش نییە لە زۆربەی وڵاتەکان هەیە تەکسی بە نەفەر سوار بێ ئاخر چونکە لای خۆمان ئەرەبێ تەکسی دەربەست بێ و بۆ یەک کەس بێ ڕاست. بەڵێ. ئەڵێ لە سەعدوون سوار ئەبووی سواری تەکسی ئەبووی بە نەفەر بۆ بۆ نموونە مەیدان شوێنێکی زۆر دووریش نییە بەس لە جاتی سواری پاس بی سواری ئەوە بی وەڵا وتی کە سوار بووم پیاوێکم بینی بە حوکمی ئەوەی منیش تەلەبەی زانکۆ بووم زانیم ئەو عەلی وەردییە وتم دکتۆر ئەکرێ یەک دوو پرسیارت لێ بکەم وتی وەڵا تۆزێک تێپەڕی وتی دابەزینەیە ئەشم زانی ماڵیان لەوێ نییە بەس دیار بوو ئەم پیاوە زانی نە شوێنەکە شوێنی پرسیارکردنە نە کاتەکەش کاتی پرسیارکردنە لەبرۆ گرینگە ئێمە ئەم کەسانە بدۆزینەوە بەدوایانا بڕۆین بۆ ئەوی ژیانمان بە ئەوانەوە خۆشتر بێ حتا ئەها لە فەرموودەی پێغەمبەریشا هاتووە عەلەیهی سڵات وەسلام فەرمێ هاوڕێی باش وەکو چی وایە وەکو عەتر بفرۆشی عەترەکەی لێ بکڕی سوودمەندی ئی خۆ لێشی نزیک بی هەر بۆنەکەت بۆ دێ. ئی کەسی ئەرێنی کەسێکی ئاسوودە یەک پارچە وزەیە کە ئەیەوێ ژینگەیەک بۆ خۆی دروست کا چونکە دڵنیایە لەوە دڵنیایە لەوە کەسی ئاسوودە ئەڵێن چییە لە عەرەبیا من اسعد الناس کێ ئاسوودەترین کەسە لە وەڵاما ئەڵێن من اسعد الناس ئەو کەسێک کە ئەتوانێ ژینگەیەکی ئاسوودە دروست ئەکات. باشە دکتۆر ڕەنگە زۆر کەس هەبێ لە کاتێکا کە ڕووبەڕووی کێشەیەک ئەبێتەوە ئیتر چۆن ئەڵێی ژیانیشی لەبەر چاوە کەوێت تۆ بینی کەسەکە کەسێکی سەرکەوتووە کەسێکە چواردەور خۆشیەوێ کەسێکی بەتوانایە بەڵام ئەگەر لە ژیانیا یەک دوو جار ڕووبەڕووی کێشەیەک بوو بێتەوە ئیتر لە کاتی ئەو کێشانەیە بیر لەوە کاتەوە کە کەسێک هیچ سوودێکی نییە بۆ چواردەوری ئیتر بە کوردی و بە کورتەکەی کەسێکی زۆر ڕەشبینی لێ دەرەچێ. دکتۆر لەو کاتانە پێویستە کات چۆن مامەڵە لەگەڵ ئەو کەسەیا بکرێت بۆ ئەوەی لەو بارودۆخە ناهەموارە بیهێنیتە دەرەوە؟ جارێکی لە هەڵە زۆر پەروەردەییەکانی ئێمە مناڵمان فێر نەکردووە کە لە ژیانا کێشە هەیە. ژیان. چییە؟ نشێوی تیایە، بەرزبوونەوەی تیایە. ناکرێت هەموو ڕێگەکان بە یەک ئاڕاستە بڕوا. ڕاستە. لەبەرئەوە زۆر کات لەوانەیە پێویست کا یەک تۆز لا بدەین و ئیسراحەتێ بکەین و ئینجا دەست پێ بکەینەوە. پێش هەموو شتێ جارێ ئەمە لە کۆمەڵناسی ئەگەر پێناسەیەکی بە عەرەبی سێ چەمک هەیە، موشکیلە، باشە، ئەزمە، فەوزا. سێ شت هەیە. وەکوو چی وایە؟ پیاوێک لە ئەچینە پارکی ئازادیەوە هەواری شارەوە میزەڵان ئەفرۆشێ. باشە. میزەڵانی کە هەوای تیا کراوە و ئەگەر بەرەڵایکی ئەڕوات وایە؟ باشە. یەک میزەڵان یەک یەک دەزوو بەسراوەتەوە. ئەوە یەک کێش. ئەی گەر بوو بە چەند میزەڵانێ ئەبێ چەند دەزوویەک. باشە ئەگەر یەک میزەڵان بەردەینەوە یەک کێشەمان هەیە. ئەی گەر چەند میزەڵانێ چەند؟ زۆر نا. ئەوە بۆتە ئەزمەیە. ئەی ئەگەر هەمووی فەوزایەکمان بۆ دروست بووە. جارێ ئێمە لە یەک شت تێبگەین، ئێمە یەک کێشەمان هەیە. لانێ کێشەیەکی بچووکمان هەبێ. کەوابێتە یەکەم شت من قەناعەتم وایە ژیان بێ کێشە نییە. دووهەم شت ئەبێ ئەو قەناعەتە دروست کەم کێشەکانیش تام و چێژیان هەیە. سێهەم شت مادەم کێشەیە چارەسەری هەیە نەچێتە قۆناغێکی ترەوە. چوارەم شت ئایا من یەکەم کەسم تووشی ئەم کێشەیە بووم؟ یان خەڵکێکی کەش هەیە تووشی کێشەکەش بووە و تێیپەڕاندووە. حەتا کتێبێ زۆر جوان هەیە، الدنیا قصیرە لا تحتاج لاعادە تجارب الاخرین، ژیان کورتە پێویست ناکا ئەزموونی خەڵک دووبارە بکەینەوە. کەسێک بۆ نموونە جگەرە کێشە و ئەیەوێ واز بێنێ، باشە تۆ یەکەم کەسی؟ نەخێر. خەڵک چۆن وازی هێنا؟ وەرە ڕێگەکانی ئەوان بگرە بەر. کەسێک ئەبینین توڕەیە و نموونەیەکمان هێنایەوە لەسەری. کەسێک فێر بووە زەرەر بە چواردەورەکەی بگەیەنێ. ئێمە کەوابێتە ئەم کەسانە هەر هەمووی لە بواری کەسێتی و دەروونناسیا قسە و باسی لەسەر کراوە. تێپەڕیوە. پزیشکی تایبەتی خۆیی هەیە. خولی تایبەتی بۆ ئەکرێتەوە، خولی شیاندنی بۆ ئەکرێتەوە جارێکی تر بۆ ژینگە بگەڕێتەوە، کەوابێتە ئەم کێشەیەش چارەسەرێکی هەیە، بەڵام گرینگ ئەوەیە من بەو قەناعەتەوە بڕوانم کە ئەم کێشەیە بێ چارەسەر نییە و من دەتوانم تێی پەڕێنم نەک تێی ئەپەڕێنم، چێژی لێ وەرئەگرم، دەبێتە بنیات بۆ من، دەبێتە ئەوەی کە من کەسێکی بەهێزتر بم، ئامادەکارتر بم بۆ ژیانی خۆم، ئەگەر بەم شێوازە ڕۆشتم لەگەڵیا باوەڕ ناکەم ڕێگر بێ لێم. لە کۆتاییشا ئەتوانین ئەوە بڵێین ئەمە کۆتایی ژیان نییە بەینی خۆمان بێ. ژیان لەو کاتەوە دەست پێ ئەکا کە تۆ جارێکی تر فۆرمەلە ئەبیتەوە، جارێکی تر بیرکردنەوەکانت ئەگۆڕێ. جا ئەگەر ئەوە کۆتایی ژیان بێ یانی خەڵک هەمووی ژیانی کۆتایی هاتووە. زۆر ڕاستە دەست خۆش بێت دکتۆر گیان سوپاس بۆ.